سڵاوتان لێبێ بەڕێزان. ئەم سیستەمی کارەبایی کە دەیبینن سیستەمی prepaid ە و سیستەمی زیرەکە کە بۆ دوکاندارەکان دانراون بەڵام هەرچەندە سیستەمەکە تازە دانراوە هەمووی یەک مانگە بۆم دوکانانە دانراوە بەڵام خەلەلێکی گەورەی هەیە کە تێکەڵبوونێکی زۆر لە نێوان دوکانەکانە هەیە دوکانێک وحدەی دوکانی دیکە بە بەبێ ئەوەی لەوەی خۆی کەم بوو بێتەوە یاخود هەندێکیان دەڵێن هەموو شتەکانە کوژێنەوە بەڵام وحدەمان لێبات من بۆ قسەکردن لەسەر ئەمە دەمەوێت لەگەڵ بەشێک لە دوکاندارەکان قسە بکەم بزانم خەلەلەکە لە چیایە تا چەند ئەم کێشە و گرفتە کێشەی بۆ دروستکردن و باجی ئەم هەڵانە ئەم کۆمپانیانەی کە دێن ئەم سیستەمانە دانێن باجەکەی بۆ دوکاندارێک بیدا کە دێ خەریکی کار و کاسپی خۆیەتی لەگەڵ ما بن من بەشێک لەوان وەرەگرم ئێوەش بینەری وەڵامەکانیان بن فەرموون. کە هەموو قەیسەرەکە کوژێتەوە و کەس نامێنێ لە بازاڕ هەر دووگانێک 180 واتی لێ ڕوات. ئەبێ ئیستا کۆمپانیاکە بێ تێستی هەمووی بکات تێستی هەموو دوکانەکانی سلێمانی بکات ئینجا پارەکەی بۆ سەرف بکات بە زەمان چکا کۆمپانیاکانی خۆیانە پارەکە وەرەگرن و زەرەکەش بۆ میللەتەکە بەجێ. ئەم ئەمپێرەکەی 2.355 باشە هیچ شتێک ئیش بکا. هیچ شتێک ئیش ناکا. هەموو شێر هاوڵاتی باجەکە بۆ نمونە ئێستا من دوکانارم بزانم هەر بەیانی ئاوایە لەوانەیە شتێ پارە زیاتر بخەمە سەر و ڕسقەی کە هێناومە. دەروونیەن نامورتاحە بی سەیرەکەی هیچ بەکار نایەنیت و شەش ئەمپێریشت لێ ئەڕوا. من بایی 50,000 وەحدەم کڕیوە 320 وەحدەی کروە 320 وەحدەکە ئەتوانی بڵێی بە دەست گرتنی شۆ کە دەستمان پێوە گرتوە بەشی دوانزە سیانزە ڕۆژی کردوە. جەنابت وەکو دوکاندارێک باسی ئەو سیستەمی prepaid م بۆ بکە کارەباکەتان بزانم کێشەی چییە؟ بەخێر بێن وەکو کێشە چەند کێشەیەکی زۆری تایە بۆ نمونە ئەم دوکانە وەحدەی خۆی ئەڕوات و دوکانی بەرامبەریشمان وەحدەی ئەوانیشە بین و دوکانەکەی بەرامبەریشمان هەم لە خۆی شەڕات و لە ئێمەش ئەڕوات. یعنی وەحدەکە چەند قات دەکەوێت لەسەر هەر دوکانێ بەبێ ئەوەی دوکانی کەم بێتەوە؟ ئێستا ئەو دوکانەی بەرامبەرمان تقریبا هەفتەیەکە بێت کارەباکەی کوژاندووەتەوە وەحدەی هیچ تیا نەماوە لە دوکانەکەیە کە چووە ئێستا وەحدەی تێکردەوە بای 10000 باڵانسی کڕیوە بای 10000ەکە تقریبا 65 کیلۆواتەکات بەڵام کە هاتووە سێری وەحدەکەکان ناقسان 25 یعنی ئەم دوکانە لێ بات. یانی بەبێ ئەوەی بەکاری هێنابێ دوکانێکی تر بەکاری هێناوە بەس لەسەر ئەم حساب کراوە. ئەم دوکانەی ئێمە بەکاری هێناوە بەڵام دوکانەکەی ئێمەش دوکانەکەی ئەو دیومان وەحدە لێ بات ئێستا کامل کارەباکەمان ناکوژێنینەوە سێ ئەمپێڕ و شەسە لێی ئەڕوات سێ ئەمپێڕ و شەسەی لێ ئەڕوا. یانی سیستەمی وەحدە سەرفکردنی وەحدەکان تێکەڵ بووە لێرە بەبێ ئەوەی لە دوکانێک کەم بێتەوە دووقات دەبێتەوە لەسەری. دووقات دەبێتەوە و کێشەیەکی تریش هەیە کە هەموو قەیسەرەکە ئەکوژێتەوە و کەس نامێنێت لە بازاڕ هەر دوکانێک 180 واتی لێ ئەڕوات ئەو دوکانی ئەو ئەچنەوە بۆ ماڵ دوکان داخەن و هیچ بەکار داخراوە ئەحمەد گیان ئەو حاسیبەم بۆ بێن ئازار نەبێ حاسیبەکە حسابێکم ئەگەر 180 کە لە من ئەڕوات و ئەڕۆمەوە بۆ ماڵەوە حسابی 18 واتی بۆ بکەین یعنی دە گڵۆپ ئیشەکە لەم دوکانەیە کە کاتی دوکانمان کوژاندۆتەوە بەبێ ئەوەی هیچیش داگیرسا دوکانی دراوسێ دوکانەکەمان 540 واتی لێ ڕوات ئەگەر هەر گڵۆپێک 36 واتی بۆ حساب بکەین گڵۆپی گەورە 15 گڵۆپ ئیشەکات. کەواتە ئەمە خەلەلێکی گەورەیە ئەم شتە سەر ڕاوی کە سیستەمی زیرەکی سیستەمی زیرەک ئیسفادەی هەیە لەبەرەوەی سەیریەکەی چەند واتە لێڕوا سەیریەکەی چەنێ وەحدە لێڕوا سەیریەکەی کارەبا و بەس بەم شکڵە نا ئێستا ئەمە ئەمە تێکەڵی کێشەکەی ئەوەیە ساردی هەموو قەیسەریەکە کە پێشتر کۆمپانیایەک هاتوون بەستویانە لەبەرەوەی ئیشەکان خێرا بە پەلە بڕات و بە ئیسراحەت بڕە ساردی هەموو قەیسەریەکان بەستووە بۆ هەموو دوکانەکان و گەرمەکانیان جیاکرێتەوە خۆیە بێم دوکانی ئێمە سارد و گەرمی جیا بێت دوکانەکەی بەرامبەرمان سارد و گەرمی جیا بێ ئەوان پەلەپەلی تیا کراوە. پەلەپەلی تیا کراوە بەڵێ. کاکە سڵاوت لێ بێ. سڵاو برای گیان بەڕێزی. کێشەی ئەم سیستەمی prepaid ە چییە؟ ئەو تێکەڵبوونە چییە ڕوویداوە؟ بەڕێزم ئەمە تەوان شاشەیەکە بۆم دوکانی من هاتووە کە بە حسابە بێ بە دەقیقی وەحدەکەی من بخوێنێتەوە و سەرفکردنی وەحدەی کە با بڵێن من سەرفێکەم لە دوکانەکەیە لێرە ئێستا ئەگەر سەیری ئەمە بکەین لە شاشەکەی با بڵێن ئەمە بزانین من لە ئێستاە من چەند سەرفەکەم باشە بە ئێستا ئەمپێرەکەی 3.46 ئەوەندە ئەوەندە سەرفەکە بە حساب بەڵام من شتەکانی خۆم ئەکوژێنمەوە. ئەبێت تەبعەن سفر بێتەوە کە کوژاند. خۆی ئەبێ سفر ببێتەوە. ئەمە هەر لە سەعاتیشەوە لێرۆ ئەیکوژێنمەوە. باشە جارێکی تر تێستیەکەین و بزانێکین ئەمپێرەکەی من چەندە. ئێستا تێستەکەینەوە ئەم پێر یەکەم دانابەت یانی سفر نابێتەوە دا ئەبەزێ با بڵێن هیچتا هەر ئەخوێنێتەوە ئەوە پێڵێن تێکەڵکردن ئێستا جەماعەتی کاربا خۆیان لێرەن ئیشەکەن ئەڵێن تاوان کێشە لە ساردەکە ئەمە ئەم پێریەکەیە بووە بە دوو point سی و ئەوەندە وایە شتەکانیشت کوژاندەوە هەمووی کوژاندوتەوە لەبەر چاو خۆتانەوە سەعاتم کوژاند جۆزەکەوە کوژاند لە جۆزەوە کوژاندوومەتەوە ئەمە ئەو خوێنێتەوە باشە چەندێکە خوێنێتەوە ئێستا سێ point دوو point 36 بوو شتێکی ئاوا بوو ئێستا ئەوسا چێتۆ سەری و پیشانتان ئەدەمەوە ئێستا دوو point تقریبا ئێستا ئەم پێرەک نا ئێستا ئەم ئەمپێرەکەی دوو point 355 بەبێ باشە ئەوەی هیچ شتێک ئیش بکا هیچ شتێک ئیش ناکا ئێستا دوکانی بەرامبەرم هی دوکانی بەرامبەرمە تێکەڵ بۆ لەگەڵ ئەمەی منە ئێستا دوکانی بەرامبەرم شتە کوژێنینەوە باشە کاک دیاری عەزێت نابێ ئەو شتانەی ئەو بەرکوژێنیتەوە ئێستا لێرە بەڵێ با کاک دیاری ئەوەی خۆی بکوژێنێتەوە بیکوژێنەرەوە عەزێت نەبێ کاک دیاری ئێستا ئەو با بڵێین زۆربەی کوژاندۆتەوە جارێکی تر ئەمە لێ دەینەوە تێستێکەینەوە جارێکی تر ئێستا هێشتا هەر سفر نابێتەوە هێشتا هەر ئەخوێنێتەوە خۆی ئێستا دایرەی کارەبا وتیان جەماعات با بڵێین مۆزەفەکان ئەڵێن ئەڵێن ئەبێ سفر point سفر بێت یعنی نابێت هیچ هیچ شتێک بخوێنێتەوە لەبەرەوەی ئەو سفر point 20 بۆ نمونە 200 دواتە ئێستا ئەمە هەمووی کوژاندەوە ها هیشتا سفر point 600 نەش هەر ئەڕوا ئەویش کوژاندوێتیەوە. ئەم خەلەلە لە پەلە پەلەکردن لە دانانی مانا ڕوویداوە یان لە چی ڕوویداوە؟ بەڵێ تەبعەن من پێشتر کە ئەم ڤیدیۆیەم بڵاو کردەوە تەنها بابەتێکی وەعی بوو ویستم خەڵک وەعی کەمەوە کە هەر کەس لە ئاستی خۆی بێ ئەم شاشەیە تێست بکا بزانە وەحدەی لێ ڕۆیان نا خەڵکێکی زۆر لە دوای ڕۆژی بەڵام کرد خەڵکێکی زۆر ئەوی کە ناسیم سەوتەکەی ناسیم وتوڵێ بەڵێ دەستت خۆش بێ کامە وەڵاهی منیش وایە یانی هەموو سیستەمەکە بە تێکەڵی دانراوە تێکەڵە خۆی تێکەڵ بۆ تەمەن لە هەموو شوێنێکا وا نییە یانی بۆ نام بازاڕی ئێمە وایە بازاڕی خوارە وایە تەئکیدم ئەو بازاڕەی لای عەباسی کەبابچی ئەوان تەئکیدم خراپترە لەبەرەی تێکەڵ بوونی wire لەوێ زۆر زۆر دێ خۆی ئەوەیە کێشەکەی دروست کردووە سیستمەکە زۆر کۆنە مان یەکسەر هاتوون سیستمی زیرەکیان نادە ناو سیستمێکی کۆن بەبێ چاکسازی لە سیستمە کۆنەکەیە. کاتێکا بوایە زۆر ورد و دەقیق بوایە. بەڵێ ئێستا خۆیان جەماعەتی کاربال لێرەن ئەوەی کە من گوێم لێ بوو لە ئەسنا ئیشەکەیان بۆیان چارەسەر نابێ ئەڵێ ئیلا ئەبێت سیستمەکە تازە کەین و wire ی تازە بێنین بۆیان دیسان دەرناکەوێ. ئەو wire انە بگۆڕن. ئەبێ بەڵێ بۆمان دەرناکەوێ ئەڵێ بۆمان دەرناکەوێ لەبەرئەوەی زۆر تێکەڵە. باشە ئەو ئەو کۆمپانیایەی کە ئەم شتەی داناوە بەرپرسیار نییە لەم حاڵەتە؟ وەڵا ئەو ئیتر کۆمپانیایە بۆ نایە بۆ ئا خۆی ئەوە چارەسەر بێت ئەبێت دائیرەی کارەبا کە عایدی حکومەتە لەم لا کۆمپانیا کە ئەهلیە ئەبێ ئەوان ئەو شتە یەکلایی بکەنەوە یانی ئەبێ ئەو زەمانە دایرەی کارەبا ئا حکومەت وەریگرێ لە بەڵێ کۆمپانیا. ئێستا دوکاندارمان لایە ئەوە چ پێنج ڕۆژ شەش ڕۆژ ئەم حاڵەتە دروست بووە وەحدەی تێ نەکردۆتەوە کارە گوڵەب هیچ هەڵناکا دوکانی بەرامبەری لێی بردووە پێشتر با بڵێین تەمە شتەکە خۆ عەفەویەوە نییە دوکانی بەرامبەر ئەوە بە سیست بە غەڵەتی ئەمان ئەوە ڕۆشتووە ئەمڕۆ چوو داری کارباتنەوە بە حساب چاکێکن چووتی با 15000 وحدە تێکەم کە ئەکاتە نزیکەی 15000 دینار کە ئەکات نزیکەی 95 وحدە کە لێداتەوە سەیرەکات 25 وحدەی هەیە بۆ لەبەرەوەی 70 وحدە قەرزارە ئەڵێ ئەگەر بەکاریشی نێنا هەر لێ ڕۆیشتووە ئێستا جەماعەتی کاربا خۆیان وتی ئەمە قسەی ئەوانە ئەڵێ سەعاتیش بکوژێنیتەوە شەو کە ئەڕۆیتەوە دوکانی بەرامبەرەکەی کە لێی ئەبا بۆ منە سەلاجەکەی ئیشەکا لێ بات لە خۆیشی بردووە ئەوە نییە لە خۆی نەبردبێ لە دوکانەکە خۆیشی ئەبا لە دوکانی بەرامبەریشی ئەبا. نییە ئی ئەوی بۆ حساب کردووە ئی خۆی ئێستا واز ئەمەی لێ من بێنێ. کە بۆم پیشانم مایت ئەمە هی خۆم ئەبا وەحدەی خۆم ئەبا وەحدەی دوکانی بەرامبەر ئەبا ئەم دوکانەی من جارێکی تر لە دوکانەکەی تەنیشتی خۆم ئەبا ئەویش ئێستا حالیەن شاشەکەی ئیش پێ بکات ئەوەی منیش ئەخوێنێتەوە من شتە کوژێنمەوە ئەوسا تەبیعەکەی خۆیەتی. ئەمە کێشەیەکی گەورەیە لە بەینی کۆمپانیا و حکومەتە کۆمپانیا سورعەتی کرد بەڵێ حکومەتیش لێرای با بڵێن ئیسفادەکە گومانی تیانە گوێی لێ نییە ئەو حاڵەتە دروست بووە ئێمە هەمووی دوکاناریش وعدە بە 156 لێرە وەکو ماڵ نییە بڵێ تۆزێک 80 دینارەوەیە 156 کەواتە بارگرانەکە زۆرترە. وەڵی چارەسەری نییە تەوە دارەی کارەبای بۆی نەکرێ ئەوە ئیتر کێ بیکا ئەڵێ لە کۆمپانیا بێ بیکا. باش ئەم خەلەلە کێ باجەکەی ئەدا؟ وەڵی باجەکەی هەر ئەم هاوڵاتیانەیە کێ ئەم دوکانانانەیە خۆی هەموو دووقات لێ بە. ئینجا کارەبای دوکانەکانیش وەکوو ماڵان نییە بۆ هەر وەحدەیەک 18 دینار بێ لێرە زۆر زۆر گرانە. 156 دینارە هەموو وەحدەیەک. باش ئەم کۆمپانیایە بۆچی ئەم سیستەمەی بە مشکلە داناوە؟ وەڵاهی ئەمە بۆ ئیسفادەی خۆیان کردویانە حکومەتیش ئیسفادەی لێکە ئەوانیش ئیسفادەی لێکەن ئیتر خۆ بە غەڵەتیش بەستویانە بێت دەردی ئەم کوڕە وتی ئێستا ئەبێ ئەو سیستەمە هەمووی بگۆڕێ وایەرەکان هەمووی خەلەلی تیایە وایری کۆنە. وایەری کۆنیان بۆ بەکار هەمووی کۆن بووە لەسەر کۆنەکە دایانناوەتەوە. باشە ئەی مەگەر نایان دەمە سیستەمی زیرەکە و ئەمە پێشکەوتووە و باسی ئەم حاڵەتەیان نەکرد؟ زیرەک جا وەڵای دە خۆیان ئەزانن. وەڵێن ئەگەر ئەمە سیستەمی زیرەکەکە بێ ئەبێ سیستەمەکانی کە چۆن بێ؟ وەڵای هەمووی وەکو یەک هیچ فەرقی نیە. باشە باس لەوە کرێ ئەڵێن ڕەنگە پێویست کا وایەرەکان هەمووی بگۆڕێت دیسان ئەمە دیسان بارگرانی دروست ناکا بۆ سەر ئێوە کۆمپانیا دوای نایەت دیسان بەرۆکتان بگرێت؟ کورد جاری وایە دوو ڕۆژێرە هەمووی ئیشی وەستێ خەڵکەکە ئاوا قەرەباڵی خێکەن و بە ئەسکەلە و بەین هەڵە ئەچنە سەری و چارەسەریشی نییە. باشە باس لەوە کەن ئەڵێن ئەم خەلەلە دوکانی وا هەبووە هەر جۆزەکەی کوژاندۆتەوە چەند ڕۆژێ بەکاری نێناوە بەڵام هەر وەحدەی لێ بردووە دوایی کە وەحدەی تێکردۆتەوە بە قەرز لێی ڕاکێشا. بەڵێ بەڵێ ئەرێ وەڵا ئێستا ئەم دوکانەی دراوسێمان وا بووە چەند ڕۆژە تێی نەکردووە هەر کوژانویەتی و کە ئێستا ئەمڕۆ پانز بایی پانزە هەزاری تێکرد وابزانم 95 وەحدەیە شتێکی وایە ئەڵێ 25 تیا ماوە. یانی ئەم چەند ڕۆژە کە هیچ شتێکی دانەگیرساندووە قەرزاریان کردووە قەرزاریان کردووە ئەرێ وەڵا. باشە کەواتە ئێستا زەرەرمەندی یەکەم هەر دوکاندارەکان هەر دوکانارەکانن چی بکەین. چی ئەکەن ئێوە هەڵوێستان چییە بێ وەڵای هەڵوێستی تر ئەوەیە خۆی بانگمان کردوون و هاتوونەوە بۆیان چارەسەر نابێ جارێ وەر خەریکن. ئەم خەلەلە بەردەوام بێ ئێوە چی ئەکەن یانی ئاوا سیستەمەکە بەم شێوازی ئیشەکە وەڵای ئێمە هەر داواکاری ئەکەین و ئەڵێن بەشکم بێن بۆمان چاکەن چی بکەین. تا چەند دایرەی کارەبا لە پشتی ئێوە وەستێ بۆ بەم چارەسەری وەڵای دایرەی کارەبا باوەڕ ناکەم کێشیان نەبێ ئێمە هەموو یەن ئەڵێ ئێمە هاتوین بەینی خۆمان هاتوین بەس ئەبێ کۆمپانیا بێ ئێمە چارەسەر کە. باشە بەڵام تۆ وەکو دوکاندارێک تۆ چۆن ئەتوانی بەرگی کۆمپانیایەکی گەورە بگری مەگەر حکومەت و ئەمانە نابێ ئەو زەمانە لە کۆمپانیاکان وەرگرن؟ با حکومەت بیکا بە هاوڵاتی چی ئەکرێت هیچ ناکرێت ئێمە هەزار داواکاریش کەین لەوانەیە نەیشێت بەس ئەگەر حکومەت زەختیان لێ بکا ئەگەر حکومەت زەمانی بکات و بێت ئەوانیش دەتوانن بێن چاکی کەن. ئەم سیستەمی prepaid ە و سیستەمی زیرەکە تا چەند گرفتی بۆ ئێوە دروست کردووە؟ سیستەمەکە کە لە بیدایەتا دائەنرێت کێشەی ئەبێت بەڵام ئەتوانن بێن بەدەمیەوە چاکی بکەن من لە بیدایەتەوە کارەبام نییە هەر کارەبام نییە چی وەحدەی تیا بۆ هەدیەکە فەوتاوە ئیمڕۆش چون 15 هەزاریکەم تێکردوێتەوە لەوەشا بە ناقیس بۆم هاتووەتەوە. یانی جگە لەوەی هەدیەکەیشیان پێنەدا هی خۆشتیان بردووە؟ ئەوەش ئەوەشی کە تێم کردوێتەوەیشم بە ناقیس بۆ هاتووەتەوە لە بەیانیشەوە هاتوون ئەوەتا کۆی ئەکەنەوە. دوکانێک چاکەن و باقیەکەی کۆئەکەن و ئەڕۆن بە جەمانەیان. یەک دوکان چاکەکەن ئەو هەموو دوکاندارەی تر جێ ئەوەتا ئەوەتا خۆتان لە بازاڕەکان تەسویریان کەوتە شتەکان تەسویری کە شتەکان لابە کاکە تەسویری کەوە سەعات چەنە. باشە کاک سیروان ئەم ئەم خەلەلە بۆ چارەسەر ناکەن کێ باجی ئەم غەڵەتانە ئەدا؟ دوکانارەکانی یاد دوکان کۆمپانیاکەش موستەفید ئەبێت لەگەڵمانە کۆمپانیاکە موستەفید ئەبێت پارە وەرەگرێت و هیچ کاربایەکیش ئیستفادە ناکەین ئێمە. باشە بەڵام من هەوڵم دا قسە لەگەڵ هەندێکیانا بکەم ئەوان زۆر بە سوکی باسی کێشەکە ئەکەن بەڵام بۆچی جێی هێڵن؟ بەڵێ من بە بەڕێزێکیان وەڵا تۆ 2000 3000 لێ ڕۆشتم کاکە من لە بیدایەتەوە ئیسفادەم لە هینەکە نەکردو ئەمەی کە بە هەدیەکە دیات یا ئیسفادەم نەکردوە چوشم کڕیومە بای 15000 نیوەی ئەویشم ڕۆیشتوە. ئایا ئەوەی کە وتی دوو سێ هەزارە دوو سێ هەزاری لێ ڕۆیشتوە یاخود زیاتر؟ هەموو ئەوەی کە بۆم هاتۆتەوە هەدیەکەوەم لێ ڕۆیشتوە بای پانزەشم تێکردوە ناقیس 25 م بۆ هاتۆتەوە وەحدەکان. هەدیەکەیش نەبووە پانزە هەزاریشت تێکردووە ناقس 25. بەڵێ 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 ئیمڕۆ. باشە کۆمپانیا ئەمانە خۆ تۆی وەکو هاوڵاتی ناتوانانی بەرۆکی بگری کێ ئەبێ بێت ئەم کۆمپانیای بێنێتە سەر خەت ئەم خەلالان چارەسەر خۆی کێشەکەی ئەمان لە چیە هەڵەکەی ئەمان لە چیایە ئەبێ ئیستا کۆمپانیاکە بێت تێستی هەمووی بکات تێستی هەموو دوکانەکانی سلێمانی بکات ئینجا پارەکەی بۆ سەرف بکات بەس ئەمان چکا کۆمپانیاکان هی خۆیانە پارەکە وەرەگرن و زەرەکەش بۆ میللەتەکە بەجێ کەی پەلەپەلی کردووە کۆمپانیەکە لە دانانی ئەمە؟ پەلەپەلیان کردووە لە وەرگرتنی پارەکەیانە کێشەکەش بۆ ئێمەیە. ئێستا تۆ ئەبێ باجەکە بدەی؟ بەڵێ ئەو پارەی خۆی وەرگرتووە ڕۆیشتووە. باشە ئەجا ئێوە هەڵوێستان چییە ئەگەر ئەم شتە چارەسەر نەکەن؟ وەڵا هەڵوێستمان چیە چی بکەین هەزاری هەزار شتی کەی وا بەسەرمانا ڕۆی هەڵوێستمان هەر نەبوو میللەتێکی نوستوو. هەر ئاوا ئەمێنێتەوە هەر باجی میللەت میللەتێکی نوستوو میللەتێکی نوستوو. وەڵای خەلەلەکە ئەبێ ئەم سیستەمە باش لێی شارەزا نەبووبێتنەوەی کە دایناوە. ئەو کۆمپانیای کە ئەو دایناوە. کۆمپانیای کە دایناوە ئەگینا تۆ بێ هەموو حساباتێک بکەی. بۆ باش ما ئەگەر کۆمپانیاکە کە خۆی سیستەمەکە دانێ شارەزای نەبووبێ ئەی کێ شارەزایە لەم سیستەما کە بێ ئەم خەلەلانە چارەسەر کا بۆی تۆی دوکاندار باجی ئەم هەڵانە نەدەیت؟ خۆی ڕاستی و بێ ئەو وڵاتانە چۆنە؟ دوکانارەکانی ئەو وڵاتانە چۆنە؟ ماڵانی ئەو وڵاتانە چۆنە؟ باڵەخانەکان چۆنە؟ بەس لێرە هەرچیەک بێ بە بێ قانونی ئەیکەن یانی زەلامێکی شارەزای تیا نیە پێشوەختەینێکی لەسەر بکا بزانە چۆن چۆنیە ئەمە هەر دانێن و دوای سێ مانگ چوار مانگ جارێک ئەڵێن ئەو خەلەلەی هەیە. هەتا ئێستاش وابزانم هەر داری کارەبا خۆی نی پێ نەکردووە. باشە ئێستا ئەم خەلەلە چیە دروست بووە لێرە؟ وەڵایی خەلەل لەوانەیە مەجموعەیە شوێن بێ خۆ نەبێ حەمووی بەیەکەوە بێ وابێ ئێستەوە تا ئەم پیاوە تو هەر دەقەیەک لەمە و پێش لەویا دانیشتمەی نیو ئەم پێڕ زیاتر ئەخوێنێتەوانێ ئا نیو ئەم پێڕ زیاتر ئەخوێنێتەوە هاتن جۆزەکان دایەوانێ هەڵیانا وەکو خۆی لێهاتەوانێ شاید ترەگەر وابێ مەگەر لەمە لای ئەمە حەموو سەرە سەعاتێ بچین بەلای و جۆزەکەوە داینەوانێ و هەڵیکەینەوانێ یانی خەلەل دروست نەبوو. ڕەحمەتی خوا و پێغەمبەرێ لێ بێ. باشە ئەم هەڵانە کێ باجەکەی دا مەگەر هەر تۆی خۆ دوکانداری؟ هەر هاوڵاتی باجەکەیە ئەگینا کێ باجەکەیە حەمووی هەر خۆمان ئەبێ باجەکەی باشە بەین. باسی کۆمپانیاکەمان کەن ئەم کۆمپانیای کە ئەم سیستەمەی داناوە تۆ وەکو هاوڵاتی خۆ ناتوانی بەرۆکی کۆمپانیایەکی گەورە بگری نابێت دایەری کارەبا و با بڵێین حکومەت زەمان لەم کۆمپانیایە وەرگرێت بۆ ئەوەی ئەم شتانە بە خەلەلی دروست نەکات. ئاخر کۆمپانیا چیە خۆ کۆمپانیا مامە گوڵ ئێستا لەم کۆمپانیا لەم وڵاتە کاربەدەستێکی زۆر بە گەورەی لە پشتەوەیە ئەی ناخۆ کابرایەکی توجارێکی وا نییە چوبێ و کۆمپانیا یە ناوێ ئێسەمە داینابێ ئەمە زەلامێکی گەورە دەعمیەکە تێگەی لە برا چۆن ئەڵێم ترەوەشیان ئەگەوێتەوە سەر خەڵک ئەبێ خۆی خەڵک قبوڵی نەکا حەمووی بەیەکەوە بەڵام ئێستا لەم وڵاتە وای لێهاتووە من پێی ڕازیم دراوسێکەی و دیوانم لەوانەیە پێی ڕازی نەبێ یەکێکە لەو لاوانەیە تۆزێین بێ ئێستا لەگەڵ تۆ پێی ڕازیت بەبێ ئەوەی کارەبا بەکاربێنی پارەشت لەسەر حساب بکەن؟ من وەکو خۆم ئەگەر ئەم سیستەمە بە واقعیەکەی بڵێمەی کە باسیەکەن شتێکی زۆر باشە بەلای خۆمەوانە بۆ نمونە کابرا ئێستا کاکە من لە جیاتی ئەوەی دوانزە گوڵۆپ لە دوکانەکەما داگرسێنم شەش گوڵۆپ داگرسێنم. باش ئەگەر سیستەمەکە مەزبوت بێ. ڕەحمەتی خوا لێ بەڵام وەکو ئەوە وەکو فێڵ و دزی کردن بێ نەوەڵا برا باوەڕ ناکەم هیچ کەسێک پێی ڕازی بێ بۆ. باشە کێ قەرەبووی ئێوە ئەکاتەوە بۆ ئەم خەلالانە کە دروست ئەبێ؟ ئێوە کاتی خۆی بۆتان دانرا مەگەر پارە و شتیان لەسەر حساب نەکردووە؟ نا پارە و شت لەسەرمان حساب نەکراوە تا ئێستا هەموو شێر هاوڵاتی باجەکە بۆ نمونە ئێستا من دوکانارم بزانم هەر بەیانی ئاوایە لەوانەیە شتێ پارە زیاتر بخەمە سەر و ڕسقەی کە هێناومە ڕاستی دیسان ئەبێ هاوڵاتیەکە ڕەحمەتی خوا لێ بێ قابیلە خۆم هاوڵاتی منیش دەردی کابراوتی ئەوەنەی نییە بچم باجەکە خۆم بیەم ئەبێ بە مەجبوری باجەکە لەم دابەش نێوەندەیا بکەم. کێ قازانج زۆرەکە؟ قازانج وەڵا ئەو زەلامەی کە هێناوێتی ڕاستی بێ لەگەڵ حکومەتە. ئارەوەڵا ئارەوەی. وانی وەکو ئەم هاوڵاتیە کە دێش دەکڕێ پارە بخاتە گیرفانی ئەو بەرپرسەوە کە ساحێبی هەرەوەیە قابیل هەرەوەیە نەوەڵا بۆ خۆی کابرا پاڵی لیاوەتەوە لە ماڵەوە سە خوازانە لە کوێ بۆ خۆی دانیشتووە پارە ئەچێتە سە حسابەکەی وەتا منی هاوڵاتیش بۆ خۆم بیخەمە سەر هاوڵاتیەکی کە باجەکەی ئەوە ڕاستەکەیتی. جەنابت لێرە دوکانداری ئەو خەلەلە چیە لێرە دروست بوو لەم سیستەمی زیرەکی کارەبایە؟ ئەم خەلەلە تەسەورەکەم کە دروست بووە تێکەڵبوونێک هەیە لە کۆدەکان کۆدی کۆدی بڵین کارەباکە چۆن هینەکرێ با بڵین ئەم سیستەمە ئەلکترۆنیە کە دابەشیان کردووە دوکانەکان هەمووی تێکەڵە بێ بەسەریەکە تێکەڵبوونێک ڕوو ئەیا لێرەیا دروزێ بەسەر جاری وایە ئەسم بۆ نمونە منم بەیانی تاقیم کردەوە هیچ نیو ئەم پێرە ڕۆی شتەکانم کوژان بۆ نیو ئەمپێرە بێ هیچ بەکارهێنانی نیو ئەمپێرە نیو ئەمپێرە ڕۆی بەڵام پێشتر تاقیم کردوەوە شەش ئەمپێرە ڕۆی عنی ئەمڕۆ کەم ببوو ئەمڕۆ بەکارهێنانەکەی کەم بوو پێ کاتێک کە شەش ئەمپێرە ڕۆی هەموو شت کوژاند بوو هەموو شتم کوژان بووە شەش ئەمپێرە ڕۆی طبعا ئەم شەش ئەمپێرە ئەڕوا یعنی بەقەدەر شەش ئەمپێرەوەی وەحدە بدەی بەبێ ئەوەی بەکاری خۆی ئەبێ بڵین بڕوا وەحدەکە بەڵام لە هەمان کاتە وەحدەکەش ناڕوا بەڵام تۆ سەیرێکی کە سەیری جیازەکە دەکەی دەرونیە نامورتاحەبی سەیرەکەی هیچ بەکار نایەنی تو شەش ئەمپێریشت لێ ڕوا. باشە کاک ڕزگار ئەم سیستەمە تەمەن باس لەوە کرا کە کۆمپانیا دایناوە کۆمپانیا تۆش وەکو هاوڵاتی خۆ ناتوانین بەروکی ئەم کۆمپانیانە بگری کۆمپانیایەکی گەورە دایەری کارەبا وەزارەتی کارەبا نابێ زەمان لەم کۆمپانیانە وەرگرن کە ئەم سیستەمانە بە ڕێکوپێکی دابنێن. بە دڵنیاییەوە ئەبێ وابێ ئەبێ کۆمپانیاکە بێ بەدواداچوون بکات بزانێ بۆچی ئەمە ئەم خەلەلە هەیە. هاتوون بە دەمتانەوە؟ نەهاتوون نا تا ئێستا نەهاتوون بەڵام ئێمەش داواکاریمان نەکردووە ڕاستەکەی نەچوینەتە پێشەوە. باشە بەس سیستەمەکە زۆر تازەیە یانی تۆ هەر جیهازێکی تازە بکڕە لانی کەم چەند ساڵێک زەمانی ئەو شوێنەت پێدا ئەو جیازت پێدا ئەمە هەمووی مانگێکە دانراوە ئەم خەلەلە دروست بووە. ئاخر خۆ کۆمپانیاکە هاتووە لێرە نەیوتووە ئەمە زەمانەتێکین یا شتێک بەبێ هیچ زەمانێک هەر هاتووە جیازەکەی دانا و ڕۆشتووە ئەڵێ ملاحەزەیەکی یاوی بەم شێوەیە کار داخڵەکەی بەم شێوەیە ئەمپێرەکە دەزانی چییە و بەم شێوەیە هەر ملاحەزەکی سەرەتایی یاوە یعنی شتێک نییە بڵێ کە زەمانەتیانەکەین زەمانەتیان نەیاوە هیچ زەمانەتێکیان نەیاوە. تەسەورەکەی قەرەبووی ئەو کێشانە بکەنەوە بۆ دوکاندار؟ وەڵا هیوادارین بیکەنەوە باز ئایا ئەکرێ؟ پێت وایە ئەکرێ؟ لەوە ناچێ. بۆ سیقە پێیان نییە یان چی؟ ئیتر خۆ ئەم حکومەتە سیقەی نییە خۆی. خۆی حکومەتەکەمان سیقەی نییە. جا وەرە کۆمپانیایەکیش، کۆمپانیاش هەر هەر ئایدی حکومەتەکە خۆیەتی، بەڵام بە ناوی کۆمپانیاوە دایناوە. یانی کۆمپانیاکەش هەر سەر بە حکومەتە بەس بە ناو و شکڵێکی دیکە. هەر سەر بە حیزب و حکومەتە بەس بە ناوی کۆمپانیاوە هاتووە. کە هەموو قەیسەرەکە کوژێتەوە و کەس نامێنێت لە بازاڕ هەر دووگانێک 180 واتی لێ ڕوات. ئەبێ ئیسە کۆمپانیاکە بێ تێستی هەمووی بکات تێستی هەموو دوکانەکانی سلێمانی بکات ئینجا پارەکەی بۆ سەرف بکات بە زەمان چکا کۆمپانیاکانی خۆیانە پارەکە وەرەگرن و زەرەکەش بۆ میلەتەکە بەجێ. ئەم ئەمپێرەکەی 2.355 باشە هیچ شتێک ئیش هیچ شتێک ئیش ناکا. هەموو شێر هاوڵاتی باجەکە بۆ نمونە ئێستا من دوکانارم بزانم مەر بەیانی ئاوایە لەوانەیە شتێ پارە زیاتر بخەمە سەر و ڕسقەی کە هێناومە. دەروونیەن نامورتاحە بی سەیرەکەی هیچ بەکار نایەنیت و شەش ئەمپێریشت لێ ئەڕوا. من بایی 50 هەزار وەحدەم کڕیوە 320 وەحدەی کروە 320 وەحدەکە ئەتوانی بڵێی بە دەست گرتنی شۆ کە دەستمان پێوە گرتوە بەشی دوانزە سیانزە ڕۆژی کردوە. کەوتوە سەر گرانی وەحدەکەی ئەگیان خۆی جۆرێک لە ڕێخستنی تیایە. چۆن گرانی وادە بوو؟ وەحدەکەی گرانە. من بایی 50 هەزار وەحدەم کڕیوە 320 وەحدەی کروە. 50 هەزارت داوە 320 وەحدە. هەزار دینار 320 وەحدەی کردووە 320 وەحدەکە ئەتوانی بڵێی بە دەست گرتنی شۆ کە دەستمان پێوە گرتووە بەشی دوانزە سیانزە ڕۆژی کردووە. یانی دوانزە سیانزە ڕۆژ بە 50 هەزار. کەوتووە سەر شێوەی بەکارهێنەرەکەی. ئێستا لەوانەیە دوکان هەبێ بۆ نموونە ئەو 50 هەزارە بەشی مانگێکی بکا بەڵام تۆ بۆ دوکانێک کە پێداویستی دەبێ بە تایبەت زەڕەنگەر کە گوڵۆپەکانی جۆرێکی جیاوازە لە دوکانەی کە گوڵۆپی مەحاویلێ و لیدە و چیە و ئامێری سپلێتە و سەلاجەیە و کامێرە ئیشەکا بەردەوامی ئەو جیاوازیە دروستەکا بەس تۆ دوکانێک چوار گڵۆپی تیایە ئەوە جیاوازە ئەوە یانی فەرق. پێت وایە گرانە کارەباکە لە سەدا؟ بە تاکید گرانە بە تاکید گرانە بەڵێ تۆ ئەگەر حساب کەیت وەحدەی کارەباکە بۆ هەر یەک وەحدەیەک پێم وایە 150 156 دینارە گە بەسە وا نەچووێتم 156 دینار حساب ئەکرێ ئێ 156 دینار ئەمە بۆ بازرگانی بۆ بازرگانی بۆ تیجاریەکان بۆ باشە ناو ئەم نرخە بۆ بازاڕ هەڵیەگرێ ئێستا کە جار قەیرانێکی دارایی هەیە و مووچە نییە و ڕەنگە کڕین و فرۆشتن وەکو پێویست نەبێت؟ بۆ ئەم کاتە نەخێر قورسە لەسەر هاوڵاتیان. بەڵێ قورسە لەسەر هاوڵاتیان بەڵام ڕاستیشت بوێت جۆرێک ڕێکخستنەوەی کارەبای کردوە یانی خەڵکی واعی کردوە خەڵکی فێری وەکە کە چۆن بەکاری بێنێ. بەڵام هەندێک لە هاوسێ دوکانەکانت بە تایبەتی ئەوانەی ئەودیو خەلەلێکی گەورەیان هەیە لە تێکەڵ بوونە. بەڵێ منیش هاتۆتە بەرگوێم بیستومە ئەڵێن تێکەڵ بوونێک هەیە ئیتر نازانم سەرەتای سیستەمەکەی هەموو سیستەمێکی تازە لەوە چێ ڕێخستن و کۆنتڕۆڵکردنی کاتێکی بوێت ئەوەیان نازانم یان ئیتر فێڵی کۆمپانیا خۆیەتی باشە یەک ناتوانین پرسیار لەوە بە بڵێین. سەراحەت جەنابت تەمەنت لە ئێمە زیاترە و ئەزموونت زیاترە پێت وایە کەی کێشەی کارەبا لە وڵاتی خۆمان کۆتایی پێ دێ؟ بە حالی چارەسەر نابێ لەبەرئ کە دوولایەنەیە ئەم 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 پرسە دوولایەنەیە بە ڕاستی با یعنی ئێمە لایەنێ تاوانبار نەکەین بە تەنیا هەموو شتێ لە دنیایە دوولایەنەیە بۆ نموونە مەسەلەی باشبوونی کارەبا ئاو کۆمەڵێ شتی خزمەگوزارییە کە بۆ هاوڵاتیان تەنها یەک لایەن ناتوانێت، لایەنی پەیوەنددار ناتوانێت، وەزارەتی کارەبا ناتوانێت، بەڕێوەبەرایەتی کارەباکان ناتوان، ئەبێ هاوڵاتیانیش پشتیوان، بەڵێ بەڵێ ئەبێ هاوڵاتیانیش پشتیوان بن، هاوڵاتیانیش چۆن ئەڵێی جۆرێک هاوکاریان تیا بێ، یانی ئێمە با هەر نەڵێین خەتای هاوڵاتیان، نەڵێین خەتای لایەنی پەیوەنددار یان حکومەتە یان وەزارەتە یان بەڕێوەبەرایەتیەکان. بەپێی قسەکەی تۆ جۆرێک لە سەنگەرگرتنە هاوڵاتی و دایرەی کارەبا بەرامبەر یەکتری، ئەو کارەبا نادا و ئەمیش هەر دای یەکسەر هەمووی بەکار حەتمەن بزەبت، یانی جۆرێک چۆن ئەڵێی لەوانەیە خەمخۆریەکی تەواو نەبێ یان بیرۆکەیەکی باش نەبێ بۆ پێدانی کارەبا یان بەرنامەیەکی تۆکمەی ڕێک و پێک نەبێ بۆ پێدانی کارەبا بە هاوڵاتیان کە مافی سەرەتاییە لە بەرامبەریشا هاوڵاتیانیش چۆن ئەڵێی خەمخۆریەکیان نییە بۆ ئەم سامانە سامانە نیشتیمانیە سامانێک ئەوە بۆ هەموومانە یعنی ئەوە شتێ نییە ئەوە پەیوەندی بۆ نییە من ئەگەر کارەباکە زۆر سەرف کەم دەستی پێوە نەگرم گوایە ئەمە زەڕبە لە لایەنێکی پەیوەندارم یان زەڕبەیان دژی بۆ نمونە ها جۆرێک تۆڵەکردنەوە جۆرێ ڕقی تیاوێ نەخێر تۆ هەموو بە فیڕۆدانێکی کارەبا ئەو لە کۆتایە زەرەرە بۆ خۆت زەرەرە بۆ خۆت بە تاکید ئێستا بەڵێ ئەم کارەبایە کە بۆ بەم پریپەیتە بەڵێ لە بەیانی و ئێمە تاینە بازاڕ تا ئێوارە تا دوکان بەڕێکەین و کاتی ڕۆشنەوەمان یەت بەڵێ کارەباکە 24 سەعاتە هەیە باشە خۆشە باشە. بەڵام لەگەڵەوەشا ئەکەوێ لەسەرمان. جۆرێک هاوسەنگی تیا بێ باشترە، کەمێک کارەباکە بڵێین وەحدەکەی دا خۆ ئێمە یەکەم جار کە. دوعا بکە خەلەل دروست نەبێ خەلەل وە گرانتریشی نەکەن. وەڵای خەلەل تۆ بتوێ نەدەوێ هەر ئەبێ لەم چونکە سیستەمەکان جۆرێک کۆنی پێوە دیارە شەبەکەی کارەباکان بە باشی چۆن ئەڵێی سەردەمیانە نییە خەلەل هەر ئەبێ بەڵام خۆی ئەوەی کە زۆر گرنگە وەحدەکەیەتی وەحدەکەیەتی ئێستا ئێمە کە سەرەتا کرا بەم پریپەیتە پێمان باش بوو یانی وتمان ئەگەر کارەبای حەقی مۆلیدەکە ئێمە کارەبای ڕیسی و کارەبای مۆلیدەش ئەوە ئەمری واقع بوو بەسەرمانەوە بە هەموو مانگێ بماننایە ئێمە بیرمان لۆ کردە وەکو هاوڵاتی وەکو دوکانە وتمان قیر و سیاگە پارەی مۆلیدەکەش بخەینەوە سەر کارەبای نیشتیمانیەکە ڕیسیەکە و بەڵام بە بەردەوامی بدرێ ئەمەشمان قبوڵە قەیچێکە من پارەی ڕیسیەکە پارەی مۆلیدەکەش هەردووکی بکەم بەیەک و بیەم بە حکومەت و بەس کارەباکە باشی بێ بەڵام تەسەورەکەم بە پێچەوانەوە زیاتر ئەکەوێت لەسەرمان. کارەبای ئێرە چارەسەرە بێ؟ تۆ پێ وایە چاکە چارەسەرە بێ؟ وەڵا من ئەمەوێ ڕای جەنابت بزانم. نا من لە تۆ ئەپرسم چارەسەرە بێت؟ من ڕەنگە بیرکردنەوەم تۆزێ جیاواز بێ بەس ئێوە وەکو هاوڵاتی پێت وایە لە داهاتوە ئەکرێ کارەبای ئەم وڵاتە بێتە 24 کاتژمێری؟ هیوادارم کرێ بەس ناکرێ. بۆ یانی پێت وایە ناکرێ؟ ئەم وڵاتە 32 ساڵەم تا ئیسە هیچ نەکراوە چی ئەکرێ؟ باشە بەڵام مەسەلەی کارەبا لە وڵاتانی تر یانی شتێکی زۆر سەرەتاییە یانی هەر خەلەل نییە لای ئێمە ئێستا مۆلیدەی ئێوەی و کارەبا هەیە و خەلەل هەیە و ئەم کرفتە بۆ چارەسەر نابێ ئەوەندە قورسە نەتوان حەلی کەن؟ ئەبێ لایان قورس بێ نا وەکو قورسی قورس نییە لایان قورسە. لای ئێمانەی خۆمان. بەڵێ لایان قورسە نا کارەبا چییە لە وڵاتان ئەوەی ناوی کێشە بێ کارەبا نییە کارەبا چی کێشەیەکی هەیە کارەبا چییە چابیوە بە کێشە؟ یانی لای ئەوان هەر خەلەل نییە. وایە وا نییە؟ پێت وایە ناتوانن بیکەن یاخود بە ئەنقەست نایانەوێت ئەو خەلەلە چارەسەر بکەن یعنی تەماشا بکەین ئێمە نزیکەی 32 ساڵە خۆمان حکومڕانی خۆمانین توانایان نییە لەم چارەسەر یان شارەزاییان نییە لە باشە احتیمالە شارەزایان بۆ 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 زۆربەی شتەکان هەیە بۆ بۆ کارەبا نییە بۆ بە ئەکسەریەتی شتەکان بۆ کارە یەعنی بۆ ئەتوانن شتەکانی تر کەن بۆ بۆ خەدەمات نییە وایە وا نییە بۆ زۆربەی شتەکان کراوە بۆ خەدەمات ناکرێ. یانی پێت وایە ئەتوانن بیکەن بەس ناکرێ؟ ناکراوە بەڵێ ئەکرێ چۆن ناکرێ شت هەیە نەکرێ من ناتوانم ئیدارەی ئەم دوکانی خۆم بەرم بۆ دانیشم وایە وا نییە؟ ئێستا بەشێک لەوانەی کە سیستەمی زیرەکیان داناوە هەرچەندە تۆ وتت من جارێ دانەنراوە ئەڵێن ئەڵێن خەلەل هەیە کارەباکەمان تێکەڵە بێ لەگەڵ دوکانەکانی ترا بەبێ ئەوەی بەکاری بێنین وەحدە و پارەمان لێ بەن. من ئاگام لەم وەزعە نییە لە ڕاستیا شتی وام نەبیستووە نازانم بەس کە ئەم گوزەرییەمە تا ئیسە کە نەبووە بە کارت نەبووە نا بەس ترستان نییە لەوەی ئێوەش تووشی هەمان گرفت بوونەوە چونکە سیستەمەکەتان بۆ دانراوە لێرە بەس جارێ جیهازەکەتان بۆ دانراوە. وەڵاهی کە لە شوێنێ شتی ڕوویدا بێ تۆیش حەزەری بۆ بکەی وایە وا نییە ئەبێ حەزەری بۆ بکەی ئەبێ خەلێ لە ڕوویا بێ تۆی چاوەڕێ و خەلەلە بکەی بەس ئەگەر بێت تۆم کارەبا بە ڕاستی بیەن بەو خەڵکە و بە تەوایی بیەنێ و ئیشەکە جێبەجێ بکەن بە ڕێک و پێکی خەڵک کێشەی چییە؟ هیچ کێشەیەکی نابێ. یانی خەڵک ئامادەیە بە مەزبووتی و ڕێکوپێکیش پارە بدا بەس کارەباکەی بدرێتێ بەڕاستی. لە سەد کەس لە سەد ماڵ لە سەد دوکان یەکێ نابینی پارەی ئاو و کارەبا دوا بخا هەیشە بەس دوایە خە بدرێتێ یانی هەڵبن نەبووە با نەبووش بێ بەشی وەیشی تێکەوێ نەبووە کە پارەکەی دواخا وانیە؟ زۆرینە ئامادەیە بەس شتەکەی بە مەزبووتی بدرێتێ. ئەکسەریەتی بەڵێ. بە هیوای ئەوەی کە چارەسەر بکرێت. وەڵا ئیتر هیوادارین وەڵا ئیتر خوای گەورە ئاسانی کا بەس دوورە ئاسان کردنی تا ئیستا هیچ نەکراوە. هەتا ئەمانە مابن ئومێدت پێی نیە ئەمانە حەلی کەن. حەل نەکراوە نایشکرێ بە چی ئەکرێ لە دوای چی؟ بەڕێزان ئەم سیستەمی prepaid ەی کە دانراوە بەو ئامانجە دانرا کە بتوانن کارەبای 24 کاتژمێری دابین بکەن بەڵام ئێستا خەلەلێکی گەورە هەیە بە تایبەتی کۆمەڵێک لەو دوکاندارانە کارەباکەیان بە شێوازێکی زۆر خراپ تێکەڵە بێ و دەڵێن ئەو کۆمپانیایەی کە سیستەمەکەی داناوە زۆر بە خێرایی و بە پەلەپەل دایناوە بۆ ئەوی پارەکەی خۆیان وەربگرن و تر کۆتایی بە ئیشەکەیان بێ بەڵام ئێستا تێکەڵبوون ڕوویداوە دوکانێک بەبێ ئەوەی کارەبا بەکاربێنێ دوکانەکەی بەرامبەری کە کارەبا بەکاردێنێ وەحدەکەی لەسەر ئەم حسێبە بەبێ ئەوەی هی خۆشی کەم بێت یاخود یەکێکیان باسی لەوە کرد من سێ چوار ڕۆژ کارەبام هەر کوژاندبووە هیچم بەکار نەهێناوە بۆی تاقی بکاتەوە دوای سێ چوار ڕۆژ وەحدەیەکی 15 هەزاری کڕیوە بایی 15 هەزار وەحدەی کڕیوە کە کردوێتی ناو جیهازەکەی و بۆی کارەبا بەکاربێن سەیری کردەوە ناقس 25 یعنی ئەم چوار ڕۆژەش کە کارەباکەی هەمووی کوژاندبوو هەر لەسەر حسابە بۆیە وەکو هاوڵاتیان باسێکن دوکاندارەکان دەڵێن ئەمانە خەلەلی گەورەن ئەمە وەزارەتی کارەبا بەڕێوەبەرایەتی کارەبا بەرپرسە لەوەی ئەو کۆمپانیای ئەم سیستەمەی داناوە بتوانێت چارەسەری بکات چونکە هاوڵاتی بە تەنها ناتوانێت بەرۆکی کۆمپانیایەکی گەورە بگرێ کە ڕەنگە بەرپرس و کۆمەڵێ لایەنی لە پشت بێ هاوڵاتی دەست ئێوانی پێ نەشکێتەوە. بۆیە سیستەمەکە سەرڕای ئەوەی کە خەلەلی زۆرە، نرخی زۆر گرانە، ئومێدیان بەوە نییە کە بتوانن ئەم کێشانەی کارەبا چارەسەر بکەن کە هیوادارین ئەمە بکرێ. هیوادارین ئەم پێشبینانەی ئێمە وا دەرنەچێ حکوومەت بتوانێت کارەبا بۆ هاوڵاتیان دابین کا بۆ ئەوەی ئەم خەلەلە، ئەم کێشەی کە 32 ساڵە هاوڵاتی ئەناڵێ بەدەستیەوە ئیتر کۆتایی پێ بێت. بەرنامەی ئەمجارەم پێشکەش کردن. تا بەرنامەیەکی تر بە خوای گەورەتان ئەسپێرم. خواتان لەگەڵ.